ئەنەس ڕەزای خوای گەورەی لێ بێ فەرمووی من فەرموودەیەکتان بۆ باس دەکەم کەس باسی ناکا وەکو من. خۆم لە پێغەمبەری خوام 20 عەلەیهی سڵات سەلام فەرمووی لە نیشانەکانی ڕۆژی دوایی یەکەم علم کەم دەبێ. لەوانەیە بوترێ باشە مامۆستا کوا علم کەم بووە؟ لە سەردەمی پێغەمبەری خوا عەلەیهی سڵات سەلام کوا علمی فیزیا و کیمیا و ئیحیا و کوا علمی کۆمپیوتەر و ئەلکترۆنیات و نازانم بەرمەجیات و چی و چی کوا هەبوو؟ ئێستا چۆن علم کەم بووە؟ دەڵێن ئەو علمەی کە مەبەستێتی علمی شەرعیە، ئەو علمەی کە کەم دەبێ علمی شەرعیە. برا جاران یعنی لە شارێک کە وترا بە چەند حافظ قورئانی تێدایە، ئەوە دەبێ ئەوانە ئیمام بن. ئەوەندەی تێدا بوو کاکە زۆری تێدا، ماشاءالله 500 حافظ قورئان لە شارێکدایە، دەوە نابێ. چەند کەس بخاری و مسلمی لەبەرە، دیسان خەڵکێکی زۆر لەبەریەتی. ئینجا چەند کەس ئاوا، چەند کەس ئاوا. ئەی ئێستا دەی بڵین چەند کەس قورئانی ختم کردو دەزانێت جوان قورئان بخوێنێتەوە. بەڵێ علمی دنیا زۆر بووە، بەڵام علمی دین کەمە، کەم بووە، زۆریش کەم بووە. ئەوەتە لە قوتابخانەکان و مەنهەجی تەربیەدا تەماشا دەکەین، یعنی پەروەردەی ئاین جارێ چەند ئاەتێکی تێدا هێشتراوەتەوە لەگەڵ چەند حەدیسێک، دوایش دەخرێتە دەرسی ئەخیر، دوایش ناکرێتە مادەی ئەساسی و سەرەکی، بۆیە گرنگی پێ نادرێ وەکو پێویست بەداخەوە. کەواتە يقل العلم ويظهر الجهل، جهل زۆر دەبێت. دیسان وتمان جهل بەچی؟ جهل بە شەرعی خوا و بە دینی خوا. تفسيري دوم بۆ ئەم دوو وشەیە يقل العلم، أفضل العلم خشية الله، گەورەترین علم ترسانە لە خوا. ترسان لە خوا کەم دەبێت و جهل زۆر دەبێت. جهل چییە؟ أكبر الجهل عدم مخافة الله. إنسان لە خوا نەترسێت جاهلە بەڕاستی. تۆ چاک بزانی ئەمە گوناهە، ئەمە تاوانە، ئەمە ئەوەیە و دەشیکەی، کەواتە جاهلیت، کەواتە نەفامی، ئەوە نەفامی ڕاستەقینەیە. نەک نازانی حکومەکەی چییە، دەزانی حکومەکەی چییە، دەشیکەی، لە خوا ناترسی. ئەمە تەفسیری دووەمی ئەو دوو کەلیمەیە بوو. ويظهر الزنا، زینا زۆر دەبێت. پێغەمبەری خوا عەلەیهی الصلاة والسلام ئەو کات فەرموویەتی فعلا زۆر بووە؟ بەڵێ زۆر بووە، چۆن زۆر نەبووە؟ یعنی وای لێ هاتووە ئەوەندە وەسائلی فاحشە زیادی کردووە کە زۆرێک لە خەڵک إلا من رحم الله، خۆی پێ ناگیرێت و تووشی کارەسات بۆ پەنا بەخوای گەورە. ويكثر النساء، ئافرەتان زۆر دەبن، ڕێژەی ئافرەتان زیاد دەکات تا ڕێژەی پیاوان کەم دەکا، تا وای لێ دێ 50 ئافرەت یەک قەیمی دەبێت، یەک سەرپەرشتیار. وریا بن، ها، بە غەڵەت حاڵی نەبن. تا وای لێ دێ لە ئاخری زەمەن پیاوێک بۆی هەیە 50 ژن بێنن، نە. حتى يكون لخمسين امرأة القيم الواحد، 50 ئافرەت یەک سەرپەرشتیاری پیاوی هەیە. یعنی تەماشا دەکەی خێزانێکی گەورە و گران یەک پیاوی تیادا، ئەو تر هەموو دەبێتە ژن، ئافرەت زۆر دەبێت، یەک کەسێ سەرپەرشتیان بکە و مراعاتیان بکە. تەفسیری دووەمیشی هەیە ئەم کەلیمە کە وای لێ دێت جەهل بە دین زۆر دەبێ، یعنی تعددی زەواج زیاد دەکات بەبێ حیساب، چواری چی و چی چی تا 50 دەڕوات. ئەوە بەهۆی چیەوە؟ جەهل و کەمی تەقوا و دووری لە دینی خوای پەروەردگار. بەڵێ طريقة تريشي هي إن من نشاط الساعة أن يرفع العلم ويثبت الجهل وتشرب الخمر ويظهر الزنا. إيش يشتري علامات كان ويك مشروب خارنه وزياد دكا. بەڵێ.